کە بروستڵی من ئاگام لە مەسلەی خێڵی حەمە نەبوو ئەڵە من ئاگام لە مەسلەی خێڵی حەمە نەبووە ئەڵە بە سەرپەرشتی تۆ بوو ئەجا سەیری کەم برانی بڕ من زۆر بەڕێزەوە جوابێ دەمەوە بەس معلوماتەکانی بۆ ڕاستەکەمەوە لە هیوا چۆر کە بە هیوابانی شاری مەشهورە ئەوە لەم هیوا چۆر خەڵکی کفریە برای کاک ڕزوانە خاوەن شەهیدێکن لەوێ ناسراوە هیوای نام سابیریان پێڵێ هیوا بانی شاری خەڵکی گوندی بانی شارە کە لە دامێنی چیای سوورێ نایە لەبەرەوە ئەم جاران دوو شەختە دوورن بێت ئەوەش کە دەنا بدەڵێ کە بە فەرمانی تۆ بە تەختیتی تۆ لە سەیتەرەکەی زەمەقی یان زەکەسیان کوشت ئەمەش دوورە بە ڕاست ئەوانەی لە سەیتەرەکەی زەمەقی یان زەکەسیش نەبوو سێ کەس بوو دوانیشیان لەناو هەڵەبجە کوشت بوو بە تەکسی هاتبوون هەوێ یەکێتیان تەزویر کردبوو هی خێڵی حەمایان پێ بوو یەکیان ناوی کاک سەید حوسێن بوو ڕەحمەتی خوای لێبێ سی و دوو فیشەکی بەرکەوت بوو یەکی تریش ناوی کاک موقاتیل بوو چەمچەماڵی بوو هەردووکیان هەوێ یەکێتیان تەزویر کردبوو بۆ خۆیان ئەو زەمانەش جند هەبوو ئەنسار نەبوو تاکو من ئەمیریان بم پلانم بۆ دانابن بەڵام لەبەرەوە من سیانزە مەیتی یەکێتیم بۆ هێنانەوە لە جەبهەکە بۆ یەکێتی ئەوانش ڕێزیان لەوە نایەوە کە منیش داوای مەیتەکانی ئەوانم کردەوە و ئەوان مەیتەکانیشان لای سەیتەرەی زەمەقی نەبوو بوو لەوێ یانزە کەسیان نەکوشت بوو ئەمە ئەم معلوماتانە بەس بۆ جەوابت ڕوون کەمەوە کاکە بروست بۆی چونکە ئێستا من سەرەتای مێژوویە دەنووسمەوە ناشنێت درۆزن دەرچم تیایە ئەشێ بە هەڵەدا بچم تیایە خەڵکانێک بۆم ڕاستکەنەوە بەڵام قەت درۆی تیا ناکرد دڵنیاش بنەوە لەسەر هەر کەسێکیش وێ نووسم وەکو خۆی چونکە جوانێری و ئازایەتی و ڕاستگوویی سەربەرزی بۆ کوڕ کەسەکانی من ئەوەیە کە بڵێ بە شەمبیللا باوکو باپیرت بە شەمبیللا ڕاستگۆ بوو لەو تاریخی کە نووسێتی بەڵام ئەوەی لێ تێکچووە ئەوە فڵان کەس نێفی سارە ئەو تاریخە و کاتەنی ئەوی تریان لەبەرەوە برا بە ڕێزەکەم هیوا چێر ئێستا ژماوە الحەمدلا یەکێکە لە شۆڕە سوارانی مقاومە کە بە فەزڵی خوای گەورە شەق لێ ئیحتیلال هەڵەدات یەکێتی زۆر خەمێتی چونکە نابینە هەر لە لەو حەمرینەوە دەرەکەوێتەوە خوابی پارێزێ تاکی وڵانی شاریش قسەیەکە بوو کە لە کەرکووک شەهید بوو بێ ئەوەیە کە حادیسەکەی گامێشتەکەی کرد کە شەوکەتی حاجی مشیری کوشت ئەوە ئەو کێشە ئەوێ بەڵێ بە هەر حاڵ ئەوەی کە خانەقیش نووسیوێتی ئەڵێ هێمەندانی شاری شەهید بووە بە هەر حاڵ دەنگێکی ئاواشە سەیتەرەکەی زەمەقی سێ کەس بوون یانزەنین بە مەجموع ئەوانەی کە کوشتیانەوە سەید حوسێن و کاک موقاتیل بوون ڕەحمەتی خوایان لێبێ هەردووکیان دوای هەر کوژران بەدەست ڕێژی یەکێتی لاشەکە من خۆم وەرم گرتەوە دوای وکە ورجیان هەڵدەڕی بوو لە سلەیمانی لەبەرەوکە برایە تەلەفۆنی بۆ خۆم کردەوە کاک بڕەحمانی خاڵە و ڕەحیم ئەندامی سەرکردایەتی بزوتنەوە تەلەفۆنی کردەوە وتی لە سلەیمانی مەیتەکانیان بردویان بۆ ئەوێ ورجیان ورجی هەڵدەڕاوە هی سەید حوسێن تم بیبە بۆ لای فڵان کەس دکتۆرە دۆستمانە با فەحسی تۆ شعەیەکی بگرێنەوە کامە فەجراتیان خستێتە ناو سکیە و دوای ئەزانم کە منیش ئیسلامیەکەمەوە لەبەرەوە دوای فەحس کردنەوەی کە هێنایانەوە خۆشم لە سەیتەرەی گوڵف وەستا بووم لەگەڵ پێش مەرگە و مێنەرانی خەڵک و ئەوانە کە مەیتەکانیانم وەرگرتو دوایش تەسلیم بە کەس و کاریانمان کرد ئەوە حادیسەکە برا بەڕێزەکەم خواگەورەی مەشێوەش سەر تۆ